ساڵی چوارەمی بەشی بایۆلۆجی فاکەڵتی زانستی زانکۆی سۆران. ئێمەی قوتابیان لە سەرپەرشتی دکتۆر هەڤا لەگەڵ مامۆستا وەزیرە و مامۆستا پەروینەوە هەستان بە ئەنجامدانی ڤیستیڤاڵێک. بەشێک لە ڤیستیڤاڵەکەمان ئەوەیە کە ئەمە لە تاقیگەی خۆماندا هەستان بەوەی بەرهەمی شیرەمەنی دروست بکەین، وەکو پەنیر، پەنیری خۆماڵی، پەنیری کوردی، چەندین جۆری پەنیر وەکو پەنیری بە فستەق و جویس و ئەوانە. و هەروەها لە پاڵ ئەوەشدا هەریەک لە ئێمەی قوتابیان بە گروپ هەستا بە ئەنجامدانی ئەوەی کە چەند جۆری خواردن دروست بکاتن. نمونە خواردنی ئێمە بریتیە لە خواردنێکی تەندروست. خەڵکی ئێستا زۆر مەشغوڵە و پەنا ئەباتە بەر ئەوەی خواردنی خێرا بخواتن. ئەمەش هەستاین بەوەی کە خواردنێکی خێرا ئامادە بکەین بەڵام بە شێوەیەکی تەندروست. نمونە ئەو خواردنە پێی گۆترێ nature fries، واتە خواردنێکە لە سروشتەوە هاتووە. ئەو خواردنەیان ئەگەر تەماشا بکەی ناتەندروست دیارە. ئەها کە لە زۆربەی شوێنەکان ئەچی ئەخۆی ئەویان ناتەندروستە و سۆر ئەکرێتەوە. بەس ئەمە چمان کرد؟ جێزەر، پەتاتە، کدو، باینجان ئەوانەمان بە جوانی شتۆ و لە ڕەندەماندا ئامادەمان کرد. بە بەکارهێنانی کەمێک زەیتی زەیتون بەبێ ئەوەی لە ڕوون سۆری بکەینەوە لە فوڕنی ئامادەمان کرد. ئەوە یەکێکە لە خواردنە junk food ە healthy یەکانەوە. ئەوەش یەکێکە لە شیرینیەکانەوە. خەڵکی ئێستا زۆر ئەناڵێنیتن بەوەی شەکرەی بەرز ئەبیتەوە، خواردنەچی ئەخوا چەوری زۆر بی، شەکرەی زۆر بی، کالۆری زۆر بیتن. بەس ئەمە شیرینیەکمان ئامادە کردیە کە بە dark chocolate و خورما و juice بیتن بەبێ ئەوەی زیانی هەبیتن لەسەر شەکرەی تەندروستی مرۆڤەوە. مەبەستی مە لە دروستکردنی ئەو پەنیرانە ئەوەیە کە ناونیشانی ڤیستیڤاڵەکەشمان ئەوەیە لە تاقیگەوە بەرەو بازاڕیکردن، واتە ئێمەی قوتابیان لە تاقیگەی زانکۆی خۆمانەوە هەستاین بە دروستکردنی ئەو پەنیرانە زۆر بە شێوازێکی خاوێن کە تاقیگەکەمان خاوێن کردەوە، شیرەکی پاک و خاوێن، هەموو قوتابیان بەوەی خۆیان پۆشتە کردن و هیچ زیانێکی پیسی نەبیتن لەسەر خواردنەکەی. ئەو پەنیری جۆراوجۆرمان دروست کرد، پەنیری کوردیە، پەنیر بە ڕەشکەیە، بە جویزە، بە فستەقە و بە شکلی جۆراوجۆریش و ڕازاندمانەوە. بەڵێ زانکۆ ها یۆ. بەڵێ بەخێراتنی کەناڵە بەڕێزەکەتانەکەم زۆر بەخێر بێن سەرچاوان. ئەمە ئەوڕۆ وەکو قوتابیانی بەشی بایۆلۆژی قۆناغی چوارەم هەڵساینە بە ئامادەکردنی ئەو پیشەنگایە، ئەو فیستیڤاڵە کە لێرە پێشانی هەموو خەڵکی ئەدەین توانین ئەو خواردنانەی کە ئەمە ئەخۆین تەندروستتر بیان ئامادەیان بکەین و بیان خۆین. ئەمە لێرە هەڵساینە بە ئامادەکردنی دوو جۆر خواردن، ئەو خواردنانەی کەوا بۆ ئەو کەسانە باشە کە پەستانی خوێنیان هەیە و ئەو خواردنانەش لەو کەسانەی کەوا لەش جوانی ئەکەن ئەیانەوێ لەشیان جوان بی. لێرە هەڵساینە بە ئامادەکردنی برنجی کوردی بە شێوازێکی تەندروست بە زەیتی زەیتون، لەبەرئەوەی زەیتی زەیتون ڕۆنەشی تەندروستە. هەروەها هەڵساینە بە ئامادەکردنی بڕۆکۆلی، بڕۆکۆلی کە میوەی سەوزەیەکی زۆر پڕاوپڕە لە ڤیتامین و antioxidant ەکان کە پێویستن بۆ جەستە. و هەڵساینە بە ئامادەکردنی سنگی مریشک وەکو سەرچاوەی پڕۆتین. ئەوە پێکەوە collection ێکە، collection ێک دروست دەکاتن کەوا ئەوانەی کەوا ئەیانەوێ لەشیان جوان بێت خواردنی تەندروست بخۆن ئەوە بەکاربێنن کە هەمووشی تەنیا بە زەیتی زەیتون ئامادە کراوە. لێرە هەڵساوین وەکو خواردنی کوردەواری بە برنجی کوردی برنج بەکاردیمان ئامادە کردووە. هەروەها soup ەکمان ئامادە کردیە کە لۆ کەسانە باشە کە پەستانی خوێنیان هەیە، واتە پڕاوپڕە لە سەوزە و بۆ نموونە ئەو سەوزانە گێزەرە، پەتاتەیە، هەروەها کەرەوزە و سنگی مریشک وەکو سەرچاوەی پڕۆتین. تەبعەن ئەویش بە زەیتی زەیتون ئامادە کراوە لەبەر ئەو کەسانەی کەوا نەخۆشن. ئێمە وەک گروپی خۆمان ئەمڕۆ لە فیستیڤاڵە بە food preservation بەشدار بووین، چۆنیەتی هەڵگرتنی خۆراک بۆ ماوەیەکی زۆر. زۆر ڕێگای traditional مان هەیە، ڕێگای کلتوریمان هەیە کە لە کۆنەوە بەکار هاتوون لۆ پاراستنی خۆراک کە لایەنێکی عەلمی زۆر باشیان هەیە، وەک بۆ نمونە دروستکردنی مڕەبا کە ئێمە هەنجیر و ئەو بەرهەمانە لە ناو ڕێژەیەکی زۆری شەکر هەڵدەگرن، ئەو شەکرەوە ئاکا ڕێگر بێ لە گەشەکردنی microorganism، یاخود دروستکردنی ترشی کە ئێمە خەلی تێکەین ئەو ترشیەوە ئاکا microorganism لە ناوی گەشە نەکا، و هەروە پاراستن بە سەرما ئەوەش ڕێگەیەکە لە هەر ڕێگە باشەکان واکە کە گەشەی microorganism ەکان کەم بێ خۆراکەکە تێک نەچێت. ئەوەی جیاوازە ئێمە زیاتر. لە ڕووی عەلمیەوە فیستیڤاڵەکەمان کردوێتەوە و هەروە شتی خۆمان بەرهەمێناوە لە تاقیگەکانی خۆمان شتی خۆماڵیمان بەرهەمێناوە وەکو پەنیر و جۆرەکانی پەنیر و هەروەها ماست و هەروە ئەو خواردنانەمان عەرز کردووە ئەو خواردنانەمان پێشانداوە کە لە ڕووی تەندروستیەوە باشن.